ئیمشەو دیارن بانگم بێ شەرمن، زایەڵەی سەنتورکە لەم وەگەرمن، سەدای زیل و بەم مەینەت سەد تەرزەن، خەفەت شادیشن خەم دەماغ بەرزەن، هۆشم بێهۆشن فامم قامت قاخ، بۆی دووری ئازیز مەیۆم نەدەماغ، نەیچی درەنگن سامە کرد درەنگ، فیدای پەنجەت با نەی باوەڕوە دەنگ، هەر تەرزێ پەیوێش بکەرەوە ڕازێ، گیرۆ نەدەروون هەر سازێ گازێ، بجۆش و هەرکەس وەقەت ناڵەی وێش، بنۆش و هەرکەس وە پیاڵەی وێش، جەلای هەر گەردێوە سەدایەوەن، دەوای هەر دەردێ وە نەوایەوەن، هەر مەقامێوەت جگەرتاون بۆ، تفلی بێچارەی دڵان لاون بۆ، ئەو سەدای دەردە خەیلێ دڵکەش بۆ، دڵ تفلان ئاسا بەڵکم دڵوەش بۆ، هەی پەشێوی هۆش هەی شێوی ئایفا، هەی عەقڵە عەبەس هەی خەیاڵ خام، من و دڵوەشی و سەفایی کردن، هوونی یەکتەرین تاوەڕووی مەردن، سادەی ساحیب نەی ڕیشەی دڵ کەرپەی، تالیم دەرئەی فەرق وە نەزمەکەی نەی، ئیمشەو هەر حاڵ شەو وە ڕۆبەروون، ئەی خوا سامەرجێ سەحەر چیشکە